بەس ساقڵ بم ڕۆڵە گیان. ئەم وەکو برای گەورە وایە هەرچیەک ئەڵێ لە مەسڵەحەتی تۆی ئەڵێ بە قسەی تۆ بەس ساقڵ بم. ئیمڕۆ بە تەکسی هاتم بەخوا بە تەکسیەکەم وت تۆزێ بۆستە تا باوەشێ گوڵ ئەکڕم تیۆڵا ناوەسم گوڵ بۆ کێ ئەکڕم. ئەمڕۆ چۆنە جلی کوردی و لەبەرانیە؟ لەبەرئەوەی کەسم لەگەڵا نەبووە وە یەکی ئەگەر بێ کە یەم بچم بۆ شوێنێکی وا بێ یەکێکم لەگەڵا بێ دەستم بگرێ دامبەزێنێ و بمێنێ و بمبا ئەگینا بە تەنیا ناوێرم چونکە پار کەوتم لە حەوشەکەی خۆمانە یەکەم جار دەستی چەپم شکا ئەو چانە بۆ دەستی ڕاستم شکا یەک ساڵ لە ماڵی کوڕە گەورەکەم تا چابوومەوە ئەوە ئەوەیە. کاری هونەری چی و بەدەستێ بەنیازی چیت؟ وەڵڵا ڕۆڵە گیان من کە دووەم کەس بووم دوای مامۆستا ئەحمەد سالار کە ئیجازەی تیپێکم وەرگرت 5 ساڵ 6 ساڵ من هەر خۆم شقەیەکم گرتووە خۆم کرێکەمە یەکێ دەستگرۆیی نەکرد یەک یارمەتی ناد. بەنیازی لە گەردەلوولە بەشداری بکەی؟ بەخوا پێی وتم کاک جەلال ئەگەر عومر باقی بێت و ئیشەڵا ئەمیش وەکو بەشی یەکەم و دووەم ڕێک پێک بێ ئا. واتە نیەتێ هەیە؟ ئەرۆڵا نیەتم هەیە گەر بەش وەکو بەشی یەکەم و دووەم بە دڵم بێ ئا. کاک جەلیلیش پێی وتم ئەرۆڵا. یەخوا تەمەن درێژت بی سپاس دەکەم دەست خۆش بێ. ئێمەش بە ئێوە ماوین ئەو بەڕاستی ئەو ڕێز و ئیحتیرامەی ئێوە بە ملیۆنەها ناکڕێ ئەوەتای هەم من ئەوەتای هەم وابزانم 20 وەرەقەم وەرگرتووە لە بە گەردەلوول یەکەم و دووهەم بە پورە گوڵشین ئیتر بە هەموو عمرم بە سوپاسیشم کردووە سلێمانی وی پڕ بووە لە سوپاس بە حیاتم پارەی فنم نەدیوە ئەگەر تۆ بە فەن بژیت لە برسا ئەمری ئەو بزانە هەر یەکێ لە ئێمە نەگەرمن هەمووی هەر بە سوپاسیشمان کردووە ڕێز و سوپاسم هەیە بۆ هەر هەمووتان.